کاردانەوەکان بۆ تێکدان و بڕینی شاخی گۆیژە بەردەوامی هەیە لە سلێمانی. کارزان تارق پەیامنێر NRT لە سلێمانیەوە لەو بارەیەوە زانیاری تازەمان پێڵێ. کارزان چی تازە هەیە لەو بارەیەوە فەرموو. خالید، ڕۆژ دوای ڕۆژ ناڕەزاییەکان دژی تێکدانی شاخی گۆیژە، دەستبەسەراگرتن و لەناوبردنی سەوزایەکانی بەردەوامی هەیە. تیمێک بە ناوی گۆیژە بۆ پارێزە پێکهێنراوە لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، چەندین چالاکی و وەک هەم گردبوونەوە و هەم کۆنفرانسی ڕۆژنامەنووسیان بەستووە و هاوکاتیش ئێستا لە سۆشیال میدیا تاوەکو ئێستا ئەو هەڵمەتە هەیە تاوەکو ئەوەی کە جارێکی تر ئەو سروشتەی کە لە گۆیژە هەیە و خۆی بمێنێتەوە بپارێزرێت و ڕێگری بکرێت لەوەی کارکردن تێیدا و دەستبەسەراگرتنی. هەر بۆیە هەتاوەکو ئێستا چالاکیەکان ڕۆژ بە ڕۆژ فراوانترە بێ و هاوکاتیش کارکردن هەر لە شاخی گۆیژە و لەو بەشەی کە دەکرێتە پڕۆژە بەردەوامی هەیە. من لەگەڵ سەروەر قەرەداخی، بەڕێوبەری ڕێکخراوی سروشتی کوردستان و ئەندامی تیمی گۆیژە بپارێزە قسەی لەگەڵ. بەڵێ بەڵێ وا دیارە کە وێنەکانی کارزان بە باشی ناگاتە لای ئێمە. بۆ ئەوی کە بتوانین بە باشی وێنەکان بۆ بەڕێز بگوازینەوە هەوڵدەدەین کەمێک بوەستین. ئەوەی کە کارزان باسی کرد قسەکردن بوو لەسەر کاردانەوەکانی بڕین و تێکدانی شاخی گۆیژە کە لەلایەن بەرپرسانی یەکێتیەوە فرۆشراوە بۆ ئەوەی کە بکرێت بە پرۆژەیەکی نیشتەجێبوون. ئەوە لە کاتێکدایە کە ئێستا یەنی کاردانەوەکان زۆرن لە ناوخۆی سلێمانیدا. تیمێک دروست بووە بە ناوی تیمی گۆیژە بپارێزە و هەروەها ئەو تیمە هەوڵیان ئەوەیە کە بە هەموو شێوە پارێزگاری لە شاخی گۆیژە بکەن. کارزان ئەگەر ئێستا گوێت لە دەنگی من بێت فەرموو قسەکانت تەواو بکە. بە پارە نییە، هەم بەردەکان، هەم شاخەکان و هەم ئەو درەخت و ئیکۆسیستەمەی کە لەوێ هەیە، بەڵکوم وەرگرتنەوەی ژیانە لە تەواوی ئەو بوونانەی کە لەناو ئەو شاخانە و لەناو ئیکۆسیستەمە هەیە و هاوکات وەرگرتنەوەی ژیانە لەناو لە تەواوی ئەو مرۆڤانەشی کە ژیان ئەکەن لە باشووری کوردستانە. لەبەرئەوە ئەمەی کە ئەگوزەرێت لە باشووری کوردستان لە ڕاستیا کارێکە کە ئێمە ئەوان ئەڵێن ئێمە لە چوارچێوەی یاسا، ئێمە بە پێچەوانەی یاسای ئەبینینەوە. یانی ئێمە لە ناو دەستوورا بڕگەمان هەیە تایبەت بە پارێز یانی بە بابەتی ژینگە و جگە لەوە ئێمە دوو قانوونی زۆر زۆر باشمان هەیە کە لە پەڕلەمانی کوردستان ڕاستە لە ساڵانی ڕابردوو لە 2008 و لە 2010 دەرچوون، یاسای هەشتی ساڵی 2008، یاسای پاراستن و چاککردنی ژینگە و هاوکات یاسای پاراستنی دارستان، بەڵام ئەم یاسانە دوو یاسای زۆر زۆر باشن، هەر بە پێی ئەو یاسانە وان بۆیان نییە کار بکەن، بەڵام فەرمانگەی ژینگە یاخود فەرمانگەی ژینگەکان چۆن هاتوون مۆڵەتیان یاوە بەم پڕۆژانە؟ ئایا مدیری فەرمانگەی ژینگەکان سەر بە چ حزب و لایەنێکن و ئەو کۆمپانیانە بۆ چ حزبێک کارەکەن و ئەو شەخسانەیان ئەو سەرمایەی کە کۆیەکەنەوە بۆ کێ کۆکەنەوە؟ و لە ڕاستیا کاتێک کە بۆ نمونە تۆ دەبینی کۆمپانیایە خاوەنی 30,000 یەکەی نیشتەجێبوونە و پارە و داهاتێکی زۆر زۆری دەسەکەوێ، ئەم مرۆڤە بە تاقی تەنیا خۆی ناتوانێ بیخوا و لە ڕاستیشا پێی ناخورێ، بەڵکو مامە کۆمەڵێک خەڵکی تر هەن هاوبەش هەن هەم لە حکومەت هەم لە ناو حزب هەم لە هێزی ئەمنی و تەنانەت هێزی ئەمنی پارێزگاری لە پرۆسەکانی ئەوان ئەکا. یانی ئێستا تۆ دەبینی لە دوای جوڵاندنی ڕای گشتی و دروستبوونی ئەو تیمانە دەبینی لەوێ ئەگەر پێشووتر مەسەلەن بۆ نمونە 10 ئامێر ئیشی کردبێت ئێستا کراوە بە دوو ئەوەندە و سێ ئەوەندە و لە هەمان کاتا هێزەکانیان بە جلی مەدەنیەوە لەوێ بەرگرییەک ڕێگرییەکەن لەوەی کە تیمەکانی ڕاگەیاندن و تەنانەت چالاکوانی مەدەنی و ژینگە سەردانی ئەو ناوچانە بکەن ببینن و بزانن لەوێانە کە چی ئەگوزەرێ. بۆیە لێرە ئەمە تۆڕێکن کە لە ڕاستیا کار لەسەر ئەوە ئەکەن و لێرە تەنها وەک وتم کۆکردنەوە و کەڵەکەکردنی سەرمایە نییە بەڵکوم وەرگرتنەوەی ژیانە لە تەواوی هەموو بوونەکان، هەم ئەوەی کە لەناو ئیکۆسیستەمەکە هەیە و هەم تەواوی ئەو مرۆڤانەشی کە لێرە هەن. تیمێکتان پێکهێنا وەکو ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و ژینگەیی و ئەوەی چالاکوانان، ئەتانەوێ فشارەکان بە ئاڕاستەی کوێ بەرن و ئەتانەوێ پەیامەکانتان بۆ کێ بێ و تا کوێ بەردەوام ئەبن؟ دیارە ئەوەی کە هەیە تا ئێستا پێشووتر دوو دەستەی تر دروست بوون و ئێمەش لەگەڵ کۆمەڵێک ڕێکخراوی ژینگەیی و چالاکوان و هەروەها هەم چالاکوانی ژینگە و چالاکوانی بوارەکانی تر و تەنانەت یاساناس و تەنانەت دادوەریش لەناو ئەم تیمە هەیە، پێکەوە هەموومان تیمێکمان دروست کردووە بە ناوی تیمی گۆیژە بپارێزە و دیارە ئێمە ئامانجی یەکەممان ڕاگرتنی تەواوی ئەو پڕۆژانەیە کە کار لەسەر تەختکردنی ئەم چیایە ئەکەن. تەنها ئەو پڕۆژەیەش نییە، بەڵکو مەگەر لە دەستە چەپی منەوە کە لە یەکەم پڕۆژەوە دەست پێ دەکات هەتاوەکو دەگاتەوە نزیکی جادەی قەیوان ماوەت یان قەیوانی بچووک لەوێوە هەتاوەکو ئەو شوێنە و لەو لاتریش پڕۆژەی دیکەشن و ئەم پڕۆژانە لەسەر زەویە کشتوکاڵەکانیشن ئەوەمان بیر نەچووە و بیریشمان ناچێ و لە شوێنەکان و شارەکانی تریشن ئەوان بیرمان ناچێ. بەڵام لە ئێستا ئێمە زیاتر تەرکیزمان لەسەر پاراستنی شاخی گۆیژەیە و هەموو هەوڵەکانمان بۆ ئەوەیە کە ئەو پڕۆژانە ئەبێ سەرجەمی ئەو مۆڵەتانەی کە پێیان دراوە. بە هەمان ئەو یاسانەی کە ئەوان ئەڵێن ئێمە مۆڵەتمان وەرگرتووە، بە هەمان ئەو یاسانە مادە و بڕگەی تیایە کە دەبێت ئەو مۆڵەتانە هەڵبوەشێنرێتەوە و نابێ مۆڵەت بدرێت بە هیچ کۆمپانیایەک، بە هیچ کەسێک کە بە ناوی وەبەرهێنان و سەرمایەداری نیشتیمانی و پڕۆژەی گەشتوگوزاری و بوژانەوەی شاری سلێمانی و ئەم قسە یانی دروستکردنی ئەم پڕوپاگەندە و بانگەشانەوە کار بۆ تەختکردنی ئەو زەویانە بکەن و ئەمە ئامانجەکانی ئێمەیە و ئێمە دوێنێ لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانی هەڵوێستی تیمەکەمان ڕوون کردەوە و چالاکەکانی ئێمە بەردەوامە چکەوان ماوەی ساڵانێکی زۆرەکە لەسەر و پرۆژەیەکەن وەم ئیشەش پێویستی بە نەفەس درێژی هەیە و خۆی تەنها لە یەک چالاکی و لە دوو چالاکی و لە سێ چالاکیە نابینێتەوە بەڵکم چالاکیەکان و هەوڵەکان بەردەوامە بن و ئێمە کۆمەڵێک لیژنەمان دروست کردووە و بە نمونە لیژنەی یاسایەکەمان کە دە کەسی یاسایی تایە هەشتیان پارێزەرە دوو کەسیان دادوەرن. یەعنی ئەم دادوەرانەش بە هەمان شێوە نیگەرانن، چونکە لە ڕاستیا ئەو ژینگەی کە تێکئەدرێ تەنها ژینگەی خەڵکە ڕەش و ڕووتەکە نییە، تەنها ژینگەی من نییە، بەڵکم ژینگەی خودی ئەو سەرمایەدارەشە، بەڵکم ژینگەی خودی سەرۆکی ئەو حیزبەشە، بەڵکم ژینگەی ئەو ئیعلامیانەشە کە قەڵەمەکەی خۆیانیان فرۆشتووە و دێن پڕوپاگەندە ئەکەن بۆ ئەو پڕۆژانەی کە ئەوان بەرژەوەندییان تیایە هەیە. باشە ئەمەوێ بزانم پرسیارتان لە فەرمانگەی ژینگە و لایەنە پەیوەندیدارەکان کردووە بزانن بۆچی چەند ساڵێکە ئەم بەشەی کە ئێستا تێگەدرێ سەوز نەکراوە هەروا هێڵراوەتەوە بۆچی هێڵراوەتەوە؟ خۆی کاک کارزان دوو هاوکێشەیەکە لە ژینگە، پاراستن پێش گەشەپێدان، ئێمە پێش ئەوەی کە داوای زیادکردنی ڕووبەری سەوزایی و ئەوەی کە بۆ نموونە من پێشووتر لە میدیاکانی یەکێتی کاتێک کە بەشدارەبووم لە بەرنامەکان ڕۆژنامەنووسەکانیان پرسیاری ئەوەیان ئەکرد بۆ نموونە ناکرێت ئێمە ڕێکخراوەکان هەموومان گۆیژە سەوز بکەین، کاکە گۆیژەمان بۆ سەوز مەکەن، هەڵمەتی چاندنی یەک ملیۆن نەمامان بۆ ڕامەگەیەنن، بەڵام ئەوەی کە هەمانە بۆمان بپارێزن و خۆشمان بیپارێزین و ئێمە ڕێگە ئێوە خۆتان تێکی مێن، ئەسڵەن داوای پاراستنیش لەوانیش ناکەین، بەس خۆیان نەبن بە هۆکاری تێکدان و شێواندنی ئەوە. لەبەرئەوە لێرە ئێمە یەکەم شت داوای پاراستنمان کردووە و کاریش بۆ پاراستن ئەکەین پێش گەشەپێدان و دووەمین شتیشان من ئەوەم ڕوون کردەوە. خودی ئەو فەرمانگانە، ئەم دەستانە، ئەمانە سەر بە کێن؟ یانی حکومەت ئەسڵەن هی کێیە؟ هی حزبە، حزبەکان کێن؟ حزبی دەسەڵاتدارە، ئەوەی کە ئێستا لە کە با بڵێن حکومەت بەڕێوە ئەبا و مدیر دائیرەکانیش بە هەمان شێوەیە، بۆیە و کۆمپانیاکانیش هی کێن؟ ئەویش بە هەمان شێوەی حزبە و کاتێک کە هی حزبە لێرە لە ڕاستیا ئەو ناتوانێ بۆ نمونە ئەو داوایە ڕەت بکاتەوە و ڕەت و ناشتوانێ ئەسڵەن ڕەتی بکاتەوە، گەر ڕەتی بکاتەوە لابرێ، پێشووتر لێپرسراوی هۆبە هەبووە لەناو فەرمانگەکانا لەسەر ئەوەی کە موافەقەی نەکردووە بۆ پڕۆژەی یەکێک لەو کۆمپانیانە دوورخراوەتەوە، لەسەر بڕیاری پارێزگاری ئەو کاتە دوورخراوەتەوە، بە قسەی خۆی، بە شایدی خۆی کە ئێمە ناو و هەموو بەرپرسیارێتی و شتێکی لای ئێمە وەکو ڕێکخراوەکەمان پارێزراوە و لە ڕاستیشا ئەم شەڕە شەڕێکی گەورەیە، یانی تۆ تەماشاکەی بۆ نمونە پێشووتر ئێمە لەگەڵ حیزبا شەڕمان ئەکرد، بەڵام ئێستا لەگەڵ بریکارەکانیانا شەڕەکەین کە ئەویش کۆمپانیاکانن، ئەم شەڕەش لە پێناو خودی ئێمە نییە بە تەنیایی، لە پێناو نەوەکانی داهاتوومانە، لە پێناوی ئەو ئیکۆسیستەمەیە کە لەوێانا هەیە، ئەبێ ئەمە بپارێزرێ. یانی تۆ دەبینی بۆ نمونە مەسەلەن لە میسڕ هەڕەمەکان هەیە کە بە شێوەی دەستکرد با بڵێین دروست کراوە، لەوێانە چەندین گەشتیار بەلای خۆیان ڕاکێشێ، بووە بە یەکێک لە شوێنە سەرسوڕهێنەرەکان. بەڵام ئێمە بە شێوەی سروشتی هەمانە، ناتوانین بیپارێزین، ناتوانین سەوزی بکەین، ناتوانین وا بکەین کە بتوانین وای لێ بکەین وەکو شوێنێکی سەرنجڕاکێش بیناسێنین و خەڵکی بۆ هان بدەین بۆی سەردانی بکات و لە هەمان کاتیشا ژینگە و سروشتەکەی بپارێزێ، بەڵام دێین لە ڕێگەی ئەمەوە ئێمە ئەو خەڵکانە تەنها دەوڵەمەنەکەین و هیچی تر. سپاس بۆ جەنابت. لەگەڵ ما بووی. بەڵێ خالید ئەمە زانیارەکانن سەبارەت بە ئەو بەشەی شاخی گۆیژە کە بە نەوچەوانی سلێمانی ناسراوە و ڕوو لە سلێمانییە و ساڵانێکی زۆرە گۆیژە سییەکانی سلێمانییە لە ڕووی ژینگە و هەوا و دابینکردنی هەوایەکی پاک بۆ سلێمانی، بەڵام لە ئێستادا تێکدانی و لە ماوەی ساڵانی ڕابردووشدا سووتاندنی بەشێکی کاریگەری زۆری کردووەتە سەر ئەوەی و چالاکانی ژینگەش بە بەردەوامی بەم شێوازەی کە سەروەر قەرداخی باسی کرد هاتوونەتە سەر خەت تاوەکو لەوە زیاتر کارەساتی ژینگەیی لە سلێمانی ڕوو نەدات و شوێنە ستراتیژیەکانیش داگیر نەکرێن. من دەگەڕێمەوە لایەوە. دەست.